موسڵ پیشانگەیەکی پیشەسازیی کرایەوە. لە دوای ئازادکردنەوەی موسڵ بۆ یەکەم جارە پیشانگەیەکی پیشەسازیی بە بەشداری 100 کۆمپانیای ناوخۆیی لە شاری موسڵ دەکرێتەوە. ئەو کۆمپانیانەی لە پیشانگەیەکەدا بەشدارن تەواوی کاڵایەکانیان ناوخۆیین و دروستکراوی عێراقین. وەزیری پیشەسازیی عێراق دەڵێت ئامانجیان لە کردنەوەی پیشانگەیەکە هاندانی کۆمپانیا ناوخۆییەکانە و بەرهێنان لە شاری موسڵ بکەن. ئەما یەکەم پیشانگەیە لە موسڵ دەکرێتەوە کە هەموو بەرهەموو کاڵایەکانیان بەرهەمی کۆمپانیا ناوخۆییەکانن. گرنگە کۆمپانیایەکانی تریش چاو لەو کۆمپانیانە بکەن کە کاڵایەکانیان لە ناوخۆ بەرهەم بهێنن، نەک لە دەرەوە هاوردەی بکەن. ئێمە وەکو وەزارەتی پیشەسازی لە هەموو ڕوێکەوە هاوکاریان دەبین. بە هیوانکردنەوەی ئەو پیشانگەیەش ببێتە هاندەرێک بۆ کۆمپانیایەکان کە بەرهێنان لەو شارەیە بکەن. ئەو کۆمپانیانەی بەشدارن لەو پیشانگەیە و کاڵایەکانیان نمایش کردووە هەر یەکە و لە پارێزگایەکەوە هاتوون. دڵخۆشین کە ئەو هەموو کاڵایە ناوخۆییە دەبینین و بەرهەمی کۆمپانیا ناوخۆییەکانن. ئەم کۆمپانیانە هەر یەکە و لە پارێزگایەکەوە هاتوون. بە هیواین کارگە و ئامێرە پیشەسازیەکان لە پارێزگایەکەمان نۆژەم بکرێتەوە تاوەکو ئێمەش ببینە خاوەن کاڵا و بەرهەمە ناوخۆییەکانی شارەکەمان. خاوەن کۆمپانیایەکان دەڵێن بۆ ئەوەی ئەوانیش هاوکار بن لە بنیادنانەوەی موسڵ داشکانیان لە نرخی کاڵایەکانیاندا کردووە. ئەم پیشانگەیە هەموو کارگەکانی عراقن کە بەشداریان تیا کردووە و هەموو ئەو موادوو کاڵانی کە لێرە دەیبینیت هەمووی سەنعاتی ناوخۆییە. ئەمە یەکەمین پیشانگەیە لە سەرتاسەری عێراقا کە بە ناوی سەنعفی عێراقەوە بکرێتەوە لە شاری موسڵ بە هەموو کارگەکان و بە حکومەت و بە وەزارەتی پیشەسازیشەوە هەموو ئەمانەوێت شاری موسڵ بەرەو ئاوادان بنەوە بڕوات لە زووترین کادا. ئێمە لێرە ینی سعرێکی تایبەتمان داناوە بۆ شاری موسڵ هەرزانتر لە شارەکانی تر لەم کاتەیە. پێشنگایی پیشەسازی بەرهەمی کۆمپانیا ناوخۆییەکان بۆ ماوەی 3 ڕۆژ لە شاری موسڵ کراوە دەبێت. گەیلان بۆتانی کوردسات نیوز، موسڵ.